ئەرێ ژنێ ئەوە چت بەسەر هات دەفڕی؟ لۆ چاوم نادەیەوە؟ ئای خوایە، خوایە خێر بکە، خوایە بە خێری ژێر یا یا اللە. یا اللە خوایە بەناو. شانس و بەختی من وچی ژنی عالمێمە نابینێ. ئەو پرتە پرتە لە چیە؟ چەند ساڵە چەند ساڵە لە گەرە تۆ ماندی و مردی. لا حول ولا قوة الا بالله دە واز لەو پرتە پرتەت بینە ژنێ چت هەیە لۆمی باس کە دەی. نانەکەت بخۆ نا. دەخۆم ئۆ دەخۆم. هەر ماندی و مردی ماندی و مردی وەرە و بڕۆ هیچم بە هیچ نەکرد. لا حول ولا قوة ئەو ژیانە هەموو بەلاش ڕۆی. ئەو کە تو لێ ناگەڕێی نانەکەی خۆم دە پێم بلێ چت دەوێ. نەجیبە چت دەوێ ڕاست و ڕەوان پێم بلێ. سلێمان ئەمە چەند ساڵە هاوسەرگیریمان کردیە؟ ئەو شەو دەرێی خەونت دیتیە بەو سبەینێ ساڵحان ئەو پرسیارە چیە لە من دەکەی؟ تازە لە فڕنی بووم. ئێ. ڕەحمەی ژنی کەریمی. دەیناسم. دەی باشێ ناسی. گۆتی کەریم پێش بچیتە ئیشی گوڵی لۆ هینایمە بە بۆنەی ڕۆژی خۆشەویستی. ڕۆژی چ؟ خۆشەویستی. وەڵڵاهی ژنەکە ئەمن چ بڕوام بەو ڕۆژانە نیە نا بەخوای ها. ئەخرە تو دوا کەوتوی بزانە نازانی ئەوڕۆ ڕۆژی خۆشەویستیشە. ئەمن چونکە کە ناسم لۆیە پێم دەرێی دواکەوتوو دەوەڵڵاهی ژنەکە جۆ لەمن ڕابگرە ئەمن زۆر لەوانە باشتر لەو ڕۆژەی دەگەم بەس ئەمن دەرێم ژن و مێرد دەبی ساڵ دوازدەی مانگ یەکتریان خۆش بێ نەک لە ساڵێ یەک ڕۆژ هەبی بەڵام ئاخ کە تێناگەن. منیش پێم خۆشە ڕۆژێک لە ڕۆژگاران بە من بڵێ خۆشمەوێ گوڵەکم لۆ بینی. ئەو کە تو لێ ناگەڕێم نانەکەی خۆم وابی. نانەکەت خورا. دەڕۆم. دانشە نانەکەت تەواو کە. تاخیر بووم تاخیر بووم دەڕۆم ژنەکە دەڕۆم. ئێ دە بخۆ نانەکەت تەواو کە. خوا بە زیادی بکە یاڕەبی دەڕۆم خوا حافیز. بەخێرچی خوا ئاگادارت بێ.